سنگاوی اندامی مکتبی سیاسی و لپرستایی ملبندی یانزیره قستنی گرمیانی اشیاتی نشتیمانی کردستان و جمیل هورامی اندامی سرکردائیتی و لپرستایی مکتبی پیشمرگو جمعری چی زور لپیشمرگ دیری نکانی سنورک برگوچو لکورکده محمود سنگاوی و جمیل هورامی و رای و برهینانوی خباتی شاخ و او دستکوتانی که بهیز و بازوی پیشمرگ دیری نکانی اشیاتی نشتیمانی کردستان هاتکایوا داوایان لسرجم پیشمرگ دیرینکان کرد دنگ با لیستی 102 یکیتی نشتمانی کردستان بدن که لیستی شهیدانو لیستی خاون زورترین داستانی نبردیه لخباتی سردمی شاخ دا هر وفایش با رابعی گوره من جران بمان جران همو من اوانش من کذیر بوی اوانش من که محمود سنگاوی کان و محمود سعالی کان و جمیل اورامی کان و ملا احما کان و شرزاد کان عزیزیان کردون همو من بین میدان سردما لبروی یکیتی بشمانی کردستان تنیا هین هم مجموعه این یا یکیتی بشمانی کردستان برنامه ریبازا و ریبازا کشی این جناد مام جلالا کتوانی کرد بگیتا هم آزتا یکیتی بشمانی کردستان برا برایتی سرکردو بریز من جنابی مام جلال یکیتی بشمانی کردستان دام ازان دو سلما خوتا نزان یکیتی بشمانی کردستان هر لسرسای دام ازان دنیا و دا هنر بوا دواتر کاندیدەکانی لیستی 102 یەکێتی نیشتمانی کوردستان خۆیان بە ئامادەبوانی کۆڕەکە ناساند و داوایان لێکردن کاندیدەکانی یەکێتی نیشتمانی کوردستان بکەنە جێی متمانە و دەنگ بە لیستی 102 کاندیدەکانی بدەن ئەم پرۆسەیە جارێکی تر پەرلەمانتاران و کاندیدەکان ئەچنەوە بەردەم ویژانی خەڵکی کوردستان بۆ ئەوەی متمانەیان پێبکەن لە ڕاستیدا من نەریتێکی جوانی دیموکراسیەوە هیوادارم بەردەوام بێ و هیوادارین هەموو کۆمەڵانی خەڵکی کوردستان بە گیانێکی ئەو پەڕی مەدەنی و دیموکراسیەوە بەتایبەتیش هێزە سیاسیەکان و کیانە سیاسیەکان بۆ پەڕی گیانی مەدەنیەوە مامەڵە لەگەڵ ئەم ڕەوشە کەرنەڤاڵ ئامێزەدا بکەن ئینشاءەڵا 22 مانگ ئاهەنگەکە گێڕین ئاهەنگی سەرکەوتنی لیستی سەوز لیستی سەودو لیستی حزبەکەی مام جەلال لیستی ڕووبارە خوێنەکە لیستی شەیدان لیستی داکۆکیکردن لە ناوچە دابڕێنراوەکان لیستی داکۆکیکردن لە کەرکووک و خانەقین و دووس و شنگال و ناوچەکانی تر مەندەلی لیستی هەموو بەدیهێنەری خواستەکانی ڕابردوو و ئومێدی بەدیهێنانی مافەکانی داهاتوو سنووری گەرمیان ناچینە خزمەتی ڕێکخستن دێرینەکان و پێشمەرگە دێرینەکان یەکێتی بە دڵنیاییەوە یەکێتی خاوەنی تاریخێکی گەورەیەوە ئێمە لێرە و کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بەندەوە کاندیدی ژمارە 65 یەکێتی نیشتیمانی کوردستان هەوڵ ئەدەم تێب کۆشم لە پێناو مافەکانی سەرجەم ڕێکخستن و پێشمەرگە دێرینەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بەپێی یاسا هاوڵاتیان و جەماوەری گەرمیانیش پشتیوانی خۆیان بۆ لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی دووپات کردەوە و بەڵێنیاندا وەک چۆن لە ڕابردوودا هاوکاری و پشتیوانی پێشمەرگە بوونە ئاواش پاڵپشتی تەواوی لیستەکە بکەن و دەنگیان پێبدەن ئێمە وەکو ڕێکخستنە دێرینەکانی گەرمیان وەکو بنەماڵەی شەهیدان وەکو دایک و باوکی ئەنفال کراو حتا بتوانین لە هێزمانا بێت دەنگ بە یەکێتی نیشتیمانی کوردستان دەین بە لیستی 102 بە کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان وەکو گەرمیانیەک دەنگ بە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان 102 دەدەین لەبەرەوەی ئاوادانی و خۆشگوزەرانی بۆ ئەم خەڵکە هاودەتە کایەوە تەنانەت لیستەکەی مامە توانێ هەموو کێشە و گیرووگرفتەکان چارەسەر بکات بۆ خەڵکی کوردستان و ناوچە دابڕاوەکانیش بگەڕێنێتەوە سەر هەرێمی کوردستان وەکو گەرمیانیەک دەنگ ئەدەم بە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان ژمارە 102 بۆ ئەوەی چونکە یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە سەرەتای دروستبوونی شۆڕشی نوێوە هەڵقوڵاوی ناوجەماوەر بووە پێشمەرگەکانی گەرمیان هەمیشە لە پێشەوەی سەنگەرەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە بوون دانشتوانی سنووری گەرمیان وێڕای دووپاتکردنەوەی پشتیوانیەکانیان بۆ لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان داواشیان لە کاندیدەکانی ئەو لیستە کرد زیاتر خزمەت بە ناوچەی گەرمیان بکەن و داوای مافەڕەوەکانیان بکەن بەو پێیەی لە ئێستا و ڕابردوودا گەرمیان جەمسەری خەبات و تێکۆشان بووە و خاوەنی زۆرترین شەهید و ئەنفالە شاخەوان ئیبراهیم کەناڵی ئاسمانی کەرکووک خانووە کوڕەکان مەیدانی خەباتی ئاوەدانیمانە لیستی